بۆ ئامانزە و تیپمان دامەزراند بۆ ئەوەی سەردانی ئەو شارانە بکەین. پەیوەندیەکی بەهێز لە نێوان ڕاگەندکارین هەموو شارەکان هەیە بە تایبەت وەرزشکە من زۆر بە گرنگی دەبینم. ئامانزی ئێمە بردنەوە دۆڕانیە لە هەر یارێکە سەردانی شارەکان دەکەین. تەنیا دەمانەوێت لە نزیکەوە برادرانی خۆمان لە شار و شارۆچکەکان ببینین بۆ ئەوەی پەیوەندیەکی بەهێزمانە بێ لە یارمەتیدانی یەکتر لەو کارانە کە ئێمە ئیشمان بەوانی ئانەوان ئیشان بەوانە و پەیوەندی بەهێزی ئێمەش لە بینی ڕۆژنامەنووسەکان لە کۆتاییدا خزمەتە بە وەرزشی کوردستان. یارەکەش یارێکی دۆستانە و وەرزش بەخۆی جگەلەوەی کە ڕێزگرتن و خۆشەویستی و جێڕایەتیە. پێم وایە پێناسەیەکیشە هەم بۆ یەکتر ناسین و بۆ ئەوەی زیاتر پەرە بە بواری وەرز بن. لە پاڵ بواری ڕاگەیاندن پێویستە هەم ڕۆژنامەنووس لە بواری برین پراکتیکیەوە ئەمەلیەوە کارکردنەوە جوولە و کاری خۆی بکاتن بۆی بتوانێ بەباشین شێوە هەم دەنگەکە هەم ڕەنگەکە بداتە بینەر. ئەمڕۆ وەک دەبینین هەڵبژاردە ڕۆژنامەنووسانی هەولێر و ڕۆژنامەنووسانی گەرمیان یاریشی دۆستانە لە نێو یاریگەی شەهید نەجم لە شاری بڵین گەرمیان بەگشتی ئەنجام دەدەن خۆی لە خۆیدا ئەوە نزیکبوونەوەیکە لە نێوان ڕۆژنامەنووسانی هەولێر و گەرمیان لە یادی 1970 ساڵی ڕۆژنامەگەری کوردیا یارێکی دۆستانەمان ئەنجامدا لەگەڵ ڕۆژنامەنووسانی وەرشی هەولێر. زیاتر ئامانجمان لە میارە هەم وەکو ئەو یادەی کە باسم کردو هەم وەکو ئەوە زیاتر لێکەوە نزیک بوونەوەمان بوو لەگەڵ ئەو هاوپیشانەمان لە شاری هەولێر. ئەنجامدانی ئەم جۆرە کارانە هەم زیاتر لە نزیکەوە یەکتری ئەناسینەوە و هیوادارم ئەم جۆرە کارانە بەردەوام بێ هەم لە نێوان گەرمیان و هەولێر هەم لە نێوان گەرمیان و شارەکانی تر بۆ ئەوەی زیاتر لە نزیکەوە لەگەڵ ئەو هاوپیشانەمان یەکتری بناسین و زیاتر ئاشنا یەکتری بین.